دوای هەوڵەکانی سەرۆکوەزیران بۆ کۆنترۆڵکردنەوەی دەروازە سنووریەکان بۆ ئەوەی لەلایەن هێزەکانی دژە تیرۆرەوە بەڕێوە ببرێت لایەنە سیاسیەکان هۆشداری لاپێکدادانی ڕاستەوخۆ دەدەن. ئەحمەد مەلا تەڵال گوتەبێژی سەرۆکوەزیرانی عێراق لە نوێترین کۆنفرانسی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند دەیانەوێت هێز و دەسەڵاتی دەوڵەت بەسەر سەرجەم دەروازە سنووریەکان بسەپێنن و سەرۆکوەزیرانیش لا کۆبوونەوەی بەردەوامدایە بۆ ئەوەی سەرجەم دەروازە سنووریەکان بکەونە ژێر دەسەڵاتی دەوڵەت کە بەو هۆیەوە ساڵانە ملیارها دۆلار زیان بە دەوڵەت دەکەوێت و داهاتەکەی لەلایەن ئەو هێزانەی دەروازەکان بەڕێوە دەبن خۆرخراوە. بەرپرسێکی عێراقی بە عەرەبی جەدید ڕایگەیاندووە کازمی بەرپرسیارەتی دەروازە و بەندەرەکانی بەسرە بە دەستگای دژە تیرۆر سپاردووە کە یەکەیەکی تایبەتە سەر بە دەستگای زانیاری وەزارەتی ناوخۆ. با گوتەی ئەو بەرپرسە عومەر وائیلی سەرۆکی دەستەی دەروازە سنووریەکان چەندین جار لە ڕێگەی نووسراوی فەرمیەوە داوای لە کازمی کردووە بۆ ڕێخستنەوەی پێویستە هێز ڕەوانەی دەروازە سنووریەکان لەگەڵ ئێران بکات کە لە دوای چواری ئێوارەوە لە ژێر دەسەڵاتی حکوومەتدا نامێنن. ئەو بەرپرسە دەشڵێت ڕەوانەکردنی هێز ئەگەرەکان لە پێکدادانی ڕاستەوخۆ لە نێوان هێزە سیاسیەکان و لایەنە چەکدارەکان زیاتر دەکات کە چەندین ساڵە دەستیان بەسەر داهاتەکەی داگرتووە. هاوکات ئاماژە بەوەش دەکات ڕێخستنەوەی دەروازەکان هاوردەکردنی مادە هۆشبەرەکان بۆ عێراق بە شێوەیەکی بەرچاو کەم دەکاتەوە. هاوکات هەڵاتنی ئەو تۆمەتبارانەی تۆمەتی تیرۆر و تاوان و گەندەڵی داراییان لەسرە. دەشڵێت زانیاری هەیە لە دەروازەکانەوە ئالوگۆڕی چەک و کەلوپەلی سەربازی دەکرێت. کۆی ئالوگوڕی بازرگانی لە دەروازە سنووریەکان ساڵانە زیاتر لە 50 ملیارد دۆلارە کە دەبێت داهاتی پێناسی گومرگی هەناردە و هاوردە 6 ملیارد دۆلار بێت. بەڵام بە گوتەی بەرپرسان و پەرلەمانتاران لە باشترین دۆختا داهاتی دەروازە سنووریەکان ناگاتە 600 ملیۆن دۆلار. عێراق خاوەنی زیاتر لە 22 دەروازەی وشکانیە لەگەڵ ئێران، تورکیا، ئوردن و سووریا و کوێیت. هەروەها تاوەکو ئێستا دەروازە سنووریەکانی لەگەڵ سعودیا داخراوە. لەگەڵ ئەوەشدا چەندین بەندەری ئاوی لە بەسرا کە بەم دوایانە فراوان کراون بە تایبەتی بەندەرەکانی ئوم قەسر، ئەمیق و ئەبو فلوس.